Aí é motivo. بەتەمەن منداڵە، بەڵام توانایەکی سەرسوڕهێنەری هەیە. ئاریۆسی دوو ساڵ و یەک مانگ لە توانایدا هەیە هەموو ئەو وشانە بخوێنێتەوە کە تەنها یەکجار وێنەکانیان پیشان داوە. ئاریۆس هەرچەندە لە بەردەم ئێمە شەرمی دەکرد، بەڵام پیتەکانی ئینگلیزی و وشە کوردیەکانی زۆر بەباشی دەخوێندەوە. دایکی ئاریۆس دەڵێت هەستم بە جیاوازی گەشەی ئەم منداڵەم کردووە و لەم تەمەنەیدا لە دوو منداڵەکەی دیکەم بەتواناترە. ڕۆژێکیان چوون بۆ مارکێتێکی لە نزیکمانەوە. لە ماڵەوە ئەی بینی لە قەی کتێب وشتە نووسیا و شووتی لەوێ وتی شووتی شووتی، وتم کوانێ شووتیان نییە. چوو دەستی بر لە ناوچەرەزاتەکانە ناوکە شووتی نووسیا و دەستینا سەر شووتی. ئەو شتانەی ئەبینی ئەیوتۆ ئەشوین بۆ مارکێت و ئەمانە شتێب وایە مەسن داشکاندنێ پرسی ئەوە چی نووسراوە؟ ئەمانۆ دەوای نووسراوە هاتی هەر ئەیوت لە بەرخۆی و بۆمانە نووسی ئەوان نیشیەوتەوە. ئیسماعیل حەسەن مامۆستایە و منداڵەکانی بۆ زۆربەی پێشنگاکانی کتێب دەبات. پێی وایە کتێب هۆکارێک بووە بۆ گەشەی مێشکی منداڵەکانی. ئەموتی باران چی؟ ئەمە بۆچی هەرێژێ باران خۆ باران ناوەێت. تماشام کرد چەند نووسیا فروشگای باران. یانە ئەمانە تەسیری گرێت من خۆم سەبوورەوچتم بۆز کڕی و کتێب وچتیش ماوەر بووی. ئیسا هەر وشەیە بزانێ هەر وشەیە پرسیاری کردوێت لە ناو کتێبەکەش دیارییەکە مەسەن کتێبێکمان بێت چی تێرێژی ئەو وشە ئەوەیە. ئەگەر هیچ نەزانێ وشەکە ئەداگا مەسەن و ئەشارەت جۆرێک وستە مەسەن وشەی زمان ئەگەر نازانێ زمانی دەرتێرێت. ئەو پزیشکەی چاودێری تەندروستی ئاریۆس دەکات. باسی ئەوە دەکات کە پێویستە ئەو منداڵانەی توانای گەشەی مێشکیان زۆرە ببردرێنە سنتەرێکی تایبەت بۆ ڕاهێنان. بەڕاستی مە توانەیەکی جیاوازە و پێم وایە ئایکوی ئەم منداڵە زۆر زۆر بەرزە. هەرچەند من لە ڕووی فامیلیەوە ئەیان ناسم لە ڕووی عائلیەوە ئەزانم خۆی عائلەیەکی زۆر ژیرن ئایکویان بەرزە. فەتەسەورەکەم مناڵێکی وەکو ئێستا لە وڵاتانی دەرەوە خۆتان ئەزانن سنتەرێکی تایبەتە بۆ ئەم منداڵانە کە توانایەکی زۆر زۆر بەقەوەتیانەی ئایکویەکیان زۆر بەرزە توانی پەرەی پێ بدەیت. ئاریۆس لەگەڵ خێزانەکەی ماوەی 10 ساڵە لە ڕۆژەڵاتی کوردستانەوە هاتوون لە کەلار دەژین. باوکی مامۆستایە و دایکی تاپۆلی 12 خوێندووە. ئاریۆس جیاواز لە براگەورەکەی و خوشکە گەورەکەی درەنگتر توانی قسە بکە. هەرچەندە ئەوان لە تەمەنی 1 ساڵ بۆ 1 ساڵ و نیو قسەیان کرد، بەڵام ئاریۆس تەمەنی گەیشتە 2 ساڵ و یەک مانگ. ئەنجا توانی هەنێک وشە بڵێت، بەڵام ئێستا هەموو ئەو وشانەی کە بۆی دەنووسرێت دەتوانێت بیخوێنێتەوە. ونەرحەمید ڕووداو کەلار.